بینەرانی ئازیزی ڕاوێژ ئەو کاتەتان باش. وام هەوتوویش هاتوونەوە خزمەتتان بۆ تاوتوکردنی مجارێکی تر لە باس و مجاری ئەمڕۆدا باس لە دۆخی ژنانی کورد لە دوو پارتەی داگیرکراوی کوردستان واتە باکووری کوردستان و ڕۆژهەڵاتی کوردستان، یان وەک بۆ خۆم دەڵێم کوردستانی باکوور و کوردستانی ڕۆژهەڵات دەکەین. بەداخەوە دیارە کێشەیەکی خەت هەیە، هێڵ هەیە لە لای خاتو ڕۆشنەوە کە دەوێ مۆبایلەکەی ڕاگرێ دەبڕێ، یوادارم ئەو کێشەشمان چارەسەر بێ. بۆ ئەم باسە ئەمڕۆکانی میوانداریمان کردووە لە دوو میوانی پسکۆر لەم بوارەوە، یەکیان خاتو تووبا ئەلیاسی کە بەڕێزیان هەر لە تەمەنیەکی زۆر کەمەوە لە تەمەنی مێر منداڵیەوە چالاکیان کردووە، چالاکی سیاسی و چالاکی مافی ژنان بە شێوەی کرداری لە ناو گۆڕپانەکەدا بوون. هەروەها خاتو ڕەوشن کە بەڕێزیان کوردی کوردستانی باکوورە، کتێبێکی وەرگێڕاوەتەوە لە ئینگلیزی بۆ سەر زمانی کوردی و چالاکی سیاسی ئێستا نیشتەجێی وڵاتی ئاڵمانە. من سەرەتا لە خاتو تووباوە دەست پێ دەکەم. خاتو تووبا بەخێر بێن بۆ ڕاوێژ و زۆر سپاس کە کاتتان داوێم. سپاس بۆ ئێوەشوە، سپاس بۆ ڕاوێژوە، لە ڕێگای ئێوەشەوە سڵاو ڕێزە نێرم بۆ بینەرانی ئەو لایڤە و هەروەها دواتریش بۆ ئەوانەی کە لە ڕێگای یوتیوبەوە ئەو بەرنامە ئەبینن. و دەستخۆشی لە ئێوەشەکەم کە ئەو دەرفەتتان بە ئێمەداوە ئەو ڕۆ لە ڕاوێژەوە لەگەڵتان بێت. زۆر سپاس بۆ بەرزتان خاتو ڕۆشن، هەنگی بخێراتن و گەلەک سپاس کو و دەما خودایمە و بمەرانە. گەلێک سپاس خۆش، ئازی سپاس دەکەم بۆ مەوەخۆن بەوێ بەرنامێ. گەلێک سپاس، گەلێک سپاس. بینەرانی ئازیز، وەکو هەمیشە ڕاوێژ دەتوانن پرسیارەکانی خۆتان بە تێبینی یا بە ئینگلیسی کوتەنیەکەی بە کامنت بنووسن. پرسیارەکانی ئێوەش دەخەمە ڕوو چ لەباری دۆخی ژنانی کورد لە ناوخۆ چ لە دەرەوە و چ لەباری فێمینیزمی کوردییەوە. خاتو تووبا، سەرەتا دۆخی ژنانی کورد لە کوردستانی ڕۆژهەڵات چۆن هەڵدەسەنگێنن ئێوە؟ پێتان وابێ ئەوەی کە دەگوترێت دۆخی ژن یەکجار خراپە وایە یان نەخێر؟ بەرحاڵ باش بووە ڕەوتەکەەوە، ئێستاکانە لە ئاستێکدا هەیە کە بڵێن دڵخۆشکەرە. دەزانی ئەگەر ئێمە بمانوێت لەسەر بارودۆخی ژنی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان قسە بکەین، کێشەکە ئەوەیە کە ئێمە وەکو ژنی کورد هەتا وەکو ئێستاشی لەگەڵ بێت، بارودۆخی ئێمە گرێدراوە بە بارودۆخی کوردەوە، بە بارودۆخی وڵاتەکەمان و بەداگیر کراوە. داوای لێ بوردنە کە من شتێک هاتە سەر عینەکەم. جار بۆیە بارودۆخی ژنی کورد جیا ناکرێتەوە لە بارودۆخی کورد بە گشتی لە ڕۆژهەڵاتی کوردستان. و بارودۆخی ئێمە ژەگەر بگەڕێنەوە وەکو ژن تەماشای بکەین، ئێمە لەبەر ئەوەی کە کیانێکی سەربەخۆمان نییە و حکوومەتێکی سەربەخۆمان نیە لە ڕۆژهەڵاتی کوردستان، بارودۆخی ئێمە گرێدراوە بە بارودۆخی ژنی ئێران بە گشتیەوە. و ئەو یاسایەی کە ڕعایەت ئەکرێ لەسەر ژنی تەواوی ئێران ئێمەش ئەگرێتەوە. هەر بۆیە ئێمە بارودۆخەکەمان هەرچەند ناتوانین حاشای لێ بکەین، بارودۆخی ئێمە زۆر زۆر لەوان ئاڵۆسترە لە ژنی فارس، لە ئاڵۆسترە لەبەر ئەوەی کە ئێمە وڵاتەکەمان داگیر کراوە و کیانێکی سەربەخۆمان نییە و هەموو ئەو یاساببووە. ئەگەر هەر کێشەکە ببینەوە سەر کێشەی خودی ژنان، یعنی جیا لە کێشە سیاسییەکانی کە کورد وەکو نەتەوە بەرەو ڕوویەتی بۆ نمونە کێشەی کوشتن بە زۆر بە مێردان ئیزن نەدان بۆ سەرکار، لێرە و پێتان وایە دۆخی ژنی کورد لە فارس خراپترە؟ ئەمن پێم وایە دۆخەکە ئەگەر هەر وەکو ژنی کورد تەماشای بکەین، ئێمە دۆخەکەمان نالەبارە. بەڵێ، هۆکارەکەش ئەگەڕێتەوە سەر ئەوەی کە تۆ باس لە کارەکەی ئەوەڵیان کار نەک بۆ ژنی کورد، ئەسن کار بۆ پیاوەکانیشمان نییە. ئێمە نە کارخانەمان هەیە، نە دەستڕاگەیشتن بە کارمان هەیە، و پیاوانی کورد ناچارن کۆڵبەری بکەن، ناچارن بە هەزار حاڵ بتوان بژێوی ژیانی ڕۆژانەی خۆیان دابین بکەن. کەواتە لەباری کارەوە لێی گەڕێ، من پێم وایە دۆخی کارکردن بۆ ژنانی ڕۆژهەڵات دۆخێکی زۆر زۆر نالەباریان هەیە. ئەگەر بگەڕێینەوە سەر لایەنەکانی دیکە، بۆ خۆ دەزانی کە ئاماری خۆکوژی خودکوژی لە نێو ژنانی کورددا لە ئاستێکی زۆر زۆر بەرزدایە. هەموومانە زانی بەتایبەتی لە کرماشان و ئیلام و ئەوانە ڕێژەی خۆکوژی لە نێو ژناندا لە ئاستێکی زۆر زۆر بەرزدایە. و ئەمەش ئەوە ئەگەینێ کە ژنانی کورد گوشارێکی دەرونی یەکجار زۆریان لەسەردایە، هەر بۆیە دەست ئەدەنە خودکوژی. ب
بگەڕێنەوە سەر ئەوەی کە لە باری کۆمەڵایەتیشەوە ژنی کورد لە ژێر بیرۆکەی پیاوسالاریدایەوە ئەم بیرۆکەی پیاوسالاریە مەرج نیە تەنیا هەر پیاو هەبێتی ئەکرێ ژن هەیبێ ئەکرێ کچان لەلایەن دایکیانەوە زیاتر زوڵمیان لێ بکرێت تا باوکیان جار بۆیە دۆخێکی نالەبارە بەڵێ کچان ژیانیان لە مەترسیدایە و ئەو مافەی کە بۆ کوڕ لەبەرچاوەگرێ بۆ ژن لەبەرچاو ناگیرێ و ئەو ئازادی کە کوڕێک هەیەتی ژن کچێک نیەتی هەتا لە باری جلوبەر پۆشینەوە با بڵێن تۆ ئەو دۆخەی کە زاڵە بەسەر ژنی تەواوی کوردستانەگا و ئێرانەگا دۆخێکی یەکجار نالەبارە ئەبێت حجاب ڕعایەت بکەن ئەبێ خۆیان داپۆشن و ئەوانەی کە ڕعایەتی حجاب ناکەن ئەکەونە بەر توندوتیژی ڕژیمەوە و سزا ئەدرێن و ئەمە ڕێگە پێدراوە لەباری کۆمەڵایەتیشەوە ئەبینی کە بەشێک لەو ژنانەی کە خۆیان ئەکوژن لەبەر ئەوەیە کە ناڕازین لە ژیانی هاوبەشی و بنەماڵەکانیان فشاریان ئەخەنە سەر ئەبێ لەو ژیانە بمێنێنەوە ئەوانیش ناچارە بن بەداخەوە خودکوژی هەڵەبژێرن و کۆتایی بە ژیانی خۆیان دێن کەواتە دۆخەکە دۆخێکی نالەبارە هەرچەند من پێم وانییە کە دۆخەکە لە بەشەکانی دیکەی کوردستان باشتر بێت لە ڕۆژهەڵاتی کوردستان دیارە بێگومان لەسەر باکووریش پرسیار لێەوە دەکەم بەڵام ئیزم فەرموو بسمەوە لای خاتوو ڕۆشەنی خاتوو ڕۆشەن ڕەوش لە کوردستانە باکوور چاوایە تووبە خانم دبێژن کو لە ڕۆژهەڵاتە کوردستانی ڕەوش گەلکی خراپە هەم لە عالیە حکوومەتیەوە هەم لە عالیە جیاکەوە لە کوردستانە باکوور چاوایە دەنگ ناهێ نه نه دنگ نه دنگ نیه و دنگ لسر اوه که بزانن قد نکریه لسر موبایله یعنی او مایکال پیشی هی اگر کرم آخو جاره که در کون و تی کون ناو دا بلکی چه ببا او دنگ اکتیو بکن باشه سپاس خاطر تو باتا خاطر روشنده تو پرسیاره لبرست بکم ستا باستان ئەو کرد کە کورد داگیر کراوە بۆیە ڕەوشی ژنەکانی دۆخی ژنەکانی خراپترە لە هینی تر پێ دوا بێگە کورد خاک و کیانی خۆی هەبا دۆخی ژنەکانی کورد باشتر دەبوو دەزانی خاکەکەمان داگیر کراوە کوردستان داگیر کراوە و ئەمە بۆ خۆی ئەگەر تۆ تەماشای ژنانی با بڵێن ڕۆژئاوا بکە باشە تۆ تەماشا بکە لە نێوان شەڕی یەکەمی جیهانی هەتا کۆتایی شەڕی دووهەمی جیهانی تەماشای بزوتنەوەی فمینیستی بکە لە وڵاتانی ڕۆژئاوا و وڵاتە پێشکەوتوەکانە لەو مەقتەعی زەمانەدا لە نێوان ئەو دوو شەڕەدا ژن تەواو بزوتنەوەکەی خۆی ڕاگرت باشە بزوتنەوەی فمینیستی ڕاگرت و هیچ کارێکیان نەکرد بۆ مەسەلەی مافی ژن و مافی بەرابەری لەبەر ئەوەی دۆخێکی نەخوازراو زاڵ بوو بەسەر وڵاتەکانیاندا شەڕ هەبوو ئەمنیەت نەبوو و ژیانیان لە ترسیدا کەواتە ئەگەر بێت تۆ ژیانت و ئارامش و ژیانت لە مەترسیدا بێ وڵاتەکەت داگیر کرابێ بێگومان لە پێشدا هەوڵەدەی کە وڵاتەکەت ڕزگار بێ هەوڵەدەی ژیانت ئارامشی بۆ بێ و ئەو کاتەی کە شەڕ کۆتایی هات و کیانێکی نەتەوەی پێکەوەنا ئەو کاتە توانی بارودۆخەکە باشتر بکەی چونکە تۆ لە هەر بزوتنەوەیەک لە بزوتنەوەی بەتایبەتی فەمینیستیدا ئەگەر بتەوێ دۆخی ژن بارودۆخی ژن چاک بکەی چاکسازی بکەی پێویستیت بەوە هەیە کە کیانێکی سەربەخۆت هەبێ و سیستمی بەڕێوەبەری وڵات لەژێر دەسەڵاتی خۆتا بێ هەتا وەکو تۆ ئەم سیستمی بەڕێوەبەری لەژێر دەسەڵاتی خۆتا نەبێ ناتوانی چاکسازی و ریفۆرمی سیاسی بکەی بۆ ئەوەی کە بارودۆخی ژنان باشتر بکەی بەڵێ من پێم وایە کە ئەگەر ئێمە کیانێکی سەربەخۆمان هەبوایە بارودۆخەکەمان زۆر زۆر باشتر زۆر سپاس خاتوو ڕۆشەن نەها دەنگێ متێوە ئەرە دەنگێم ژیتێ دەنگی ئینگلیزیتێت کەرامکەنەوەم بەرسوا پرسیارە من ڕەوشا ژنێت کورد لە کوردستانە باکوور چاوایە بگشت بگشتی ئەگەر مرۆڤ بگشتی بەحسا مافێ ژنا و ڕەوشا ژنا بکەی لە باکووری کوردستانێ بڕاستی نەباشە ئەز چی وەها بێژم تەنێ وێ مەهێ دشت دوا شەش مەهادا گۆمەم کەتنە ساڵا 2020دا تەنێ ئی ساڵ 61 ژن مرنا 61 ژن هاتنە کوشتن یعنی تەنێ لە
هفت هیوین بهوری یا سال 2020 تا 61 جن هاتن کشتن. بله بله راسته. و هر زده بازارن دمام دنیرن هر زده بازارن مردین و دیار بکر و باطمان و نهدتر جن هاتن کشتن. تنه دواش یعنی گلمپری روشا جنه نباشه ترکی حموی نباشه سالا بوری 407 و 4 جن هاتن کشتن. و لکردستان دمام دنیرن لکردستان او هجمار بگشتی 474 و لکردستان زیده او هجمار یعنی لگو ساله دیتره هجمار هر سال زیده تر دی بی هجمارا کشتنا جنا زیده تر دی بی جبر صدمین ناموسی جبر صدمین جواکی گلک جن جهیل آلی خوبا مالبات آیوا جهیل کسین اقربای خوبا یعنی باب خوبا تینا کشتن یعنی او مثلا گله که بربلا و نهال ترکی باشه او صدما وان کشتنا چیه پرانی؟ صدما وان کشتنا یعنی نه دیاره نه بگلم پری مثلا اگر جنک بخواز اجمیره خوبا قتل هر بر خوازن جوا وقتن اگر بو خوازم جم وقت حودو بردن تدنیره گاوی هروش هروش نوچه گرد کبه گومیره که جنه کشتیه جنه خو کشتیه بگلن پری میر جنه خود کشن یعن دستکرتی خود کشن بوی آواییم روش لباکره کردستانی یعنی پرانی صدمه وان ناموسی و پرسکره کن آینی نه یعنی پرسکره کن ناموسی ازی باشتر بیجم صدام زده تره گلک سپاس خاتو تو با ماموستاد زلیل ازادی خواز نوسیو انا که تو با خانم من واد زانمی که لعرککانی گوتاری نتوایی فیمینی زکرنی خوشیتی نابه دعا بخریت سرکوتنی نتوایی هر چند چقی خباتا بابتی رزگاری نشتیمانیه بارونتر بلام جنی کرد دبی خویو مافکانی دیار انا که تاوانا اتوا برز باس لوی کرد که دبی چونگه من نتا ولات مانیه نتوانین باشه وی که بکره برگیره معفی جم کن بلان برازیم پیان رو هایی که دیاره نسیو یا نه ببورین آش بکن نو باشره بلان جنی کرد دبی خوی و معفکانی لگو تاری رزگاری نتوایی دا ببینه توا من او پسیاری اول دیده کم که خباتی رزگاری خوازی نتوایی کرد برحال حزبکانش دبینین که یکی تی جنانی انه یا بجنتی انده بج داره آیا اوان توانی و انه اولام داره او بنیانید کاش که اون تیپ رو ببینن با پرسکریپ کوکیش ایا؟ از آنی من وابی رکم و که اویک حزبکانی کردستان هر چهار پارچه کردستان یکیتی جنانی اندام از راندوا که من بو خویشم بدیان سال اندامی او رخراوم در بمانوی نمانوی هنگاوی کی باشه من نالیم لو بارو دو خدا رنگ درفتی کم ترمان هبیه و ناچار بین لرگای او حزبانه و لرگای او کوملگایی که حزبکان درستی هن کردو ایم خباتک من برو پیش و برین بلام اگر برونی تماشای بکی خودی او یکیتیانه که سر به حزبکانن انجامی خرابیشی لکویته و یعنی بو نمونه استا تو اگر تماشای بارودوخی باشوری کردستان کی او جنانی که سر به حزبکانن و ریخراوی تایبتی جنانیان هی بلام سر به حزبکانن لا کیسی تایبتی جنان دا به تایبتی لکشتنی جنان دا پشتیوانی لکیسکان ناکن لبر اوی که رنگ کسانی که هبن که سر به حزبکی اوان بن کشتنی قتل ناموسیان انجام دا بید بلام اوان پشتیوانی لکیسکان ناکن که واتا من پیم وای اگر جنی کرد ایویت بارو دوخی جنی کرد برو باشی ببا ابی رخراوی سربخوی هبی چون که اگر رخراوی سربخوت هبی اتوانی دنگی همو جنان بی و اتوانی نونرایتی همو جنانی کرد بی بلام اگر تنیا لرگای حزبکان تو بی که حزبکانش من بداخی که زور گرانه و هشتای هاو دنگ نین و لگل یک زور ناگونجین و یک بوتاریان نیا و سیاستیان لگل یک ناگونجی و دجایتی یک ترکن امش بو خوی ابیت هوکاری اویک او رخراوی جنانی جگلنی او حزبانه دا سرچاوه بگرن و
هەڵقوڵاوی نێو حزبەکان بن ناتوان لەگەڵ یەک هاودەنگ و یەکگوتار بن بە نسبەت مەسەلەی ژنی کوردەوە. جار بۆیە من پێم وایەکە بمانەوە نەمانەوێت ئەبێت ئێمە وەکو ژنی کورد ئەگەر ئەمانەوێت بارودۆخی ژنی کورد بەرەو باشی بڕوە لەسەر ئەو باوەڕم و ڕەنگە زۆر کەس یا زۆر ژن لەگەڵم نەبێت، من لەسەر ئەو باوەڕم هەتا وەکو ئێمە وەکو ژنی کورد کیانێکی سەربەخۆمان نەبێ، وڵاتێکی ئازادمان نەبێ، ناتوانین بەو شێوەی کە پێویستە داکۆکی لە مافەکانی ژنان بکەین و ناتوانین. ئەو بۆ واتایانە کە بۆ نمونە دەبێت ژنان دێرما مسازلی نووسیانە کەمە بەستمە ژنان نیە و حیزبەکان نیە، ژنی کورد بەگشتی پێتاوانی دەبێ هاوکاتیش هەوڵ بدەن بۆ گوتاری خۆیان، بۆ چارەسەرکردنی کێشەکانی خۆیان، یعنی بۆ دوا نەخرێ بۆ دوا ڕزگاری. ئەزانی کێشەکە چییە؟ مەسەلەکە ئەوەیە کە تۆ ئەگەر دوای ناخی، من لەگەڵەوە نیم کە ئێمە دوای بخین بۆ دوای ڕزگاری قۆناغی ڕزگاری نیشتمانی، بەڵام لەسەر ئەو باوەڕم کە ئەگەر ئەمانەوێ کاریگەریمان هەبێ لە دوا ڕۆژی کوردستانەکە، بەڵێ لەگەڵ ئەو ڕایەم کە جەلیل ڕاستەکە ئێمە ئەبێت هەر ئێستا ببین بەهێز لە نێو حزبە سیاسیەکاندا و ئەبێت ببین بەهێز حسابمان بۆ بکرێ، بۆ ئەوەی ببین بەهێز ئەبێت بەشداری چالاکانەمان هەبێت لە نێو ڕیزەکانی حزبەکاندا. بەڵام ئایا حزبەکان هەتا وەکو ئێستا ئەو بوارەیان ڕەخساندووە و توانیویانە میکانیزمێکی گونجاوی ئاوا بەکار ببن کە بتوانێ ژنان چالاک بکات لە نێو ڕیزەکانیاندا؟ ئەمە شتێکی دیکە ئەگینا من لەسەر ئەو باوەڕم بۆ ئەوەی بتوانین بارودۆخی ژنان لە دوا ڕۆژی کوردستانەدا بگۆڕین، پێویستە هەر لە ئێستاوە نوێنەرایەتیەکی باشمان هەبێ و ڕێژەیەکی بەرچاوی باشمان هەبێ لە نێو حزبەکانەدا و لەو ڕێگایەوە بتوانین لە دوا ڕۆژی کۆمەلگای کوردستانەوە کاریگەریمان هەبێ لە چەسپاندنی یاسایەکی یەکسانی خواز و دادپەروەر لە دوا ڕۆژی کوردستاندا. زۆر سپاس. خاتون ڕۆشان، بلوی کوشتنا ژنان چ پرسکرێکی دن هەنە کو ژنین کورد پێرا تەبلیغ هەبوونە نەها، یعنی ئەو پرسکرێکانە تنێ کوشتنا ئان پرسکرێکی دن ژی هەنە لە باکوور؟ باکووری کوردستانی دتەمەنێ بچووکدا زەوجاننا کە چکا هەیە دتەمەنێ بچووکدا بێدریانە زارۆکە کەمترین تەمەن چ قاسە یعنی ئەوەکو کچات دەنە مێر سێزدە چاردە ئەوانە تەمەنێ بچووکن بنیش دە ساڵی دبێ زەواجە زارۆکە شوخوا تەمەنێش دە ساڵ زەواجە زارۆکایە و دوا تەمەنە دە زارۆکە زەوجێنن هەر زێدە پرۆبلەم هەیە لێ دبێ پرۆبلەمێ دە تێسیرە حکوومەتێش گەلەک زێدەیە ژ بەرکو حکوومەت گوتنی حکوومەتی لەسەر ژنێ سیاسەت تا لەسەر ژنێ گەلێکی خراپە، یانی گوتنی هەناکێ بۆ لەسەر ژنێ دەبێژن مەسەلەن ئەس بێژم هەری داوی گوت بوو کاریێرە ژنێ یانی دبێژن لە ماڵ بێ یەکەدی یەک کەتە بوو گوت بوو ئەوانە ئەز نزانم نزانم ژنە ئەز نزانم کەچە یعنی سیاست دا و حکومتا گونه ها یا اک پارتی لسر جنه پر خرابا بوی آوائی یعنی بری بری او حکومت اگر لکی خاطر روشن بری اک پارتی و لسر ده سالات یعنی روشن جنان چیتر بولی ترکا دا خاطر روشن دنگی متیتا تو دنگی متی بیزی قوت به ارینها باشم ها یعنی تو دبیجی بری کو اک پارتی و سر حکومت ده سلاته روش چیتر بو روش اجنا ل ترکیه مخابن او فرسکری کمان هيا امرو لا خاطر روشن اگه دنگه متیت هد موبایل خو دست لی نده چون تو دست لی بدهی او خط خراده با دوش کرمه خوب لحتا آخری او صابه مینه باشا خاطر تو با دیمو لای جنابت من وام هست پیکر که برزد یعنی
ڕوانینێکی زۆر ئەرێنیت نییە سەبارەت بە ئەوی پیتیانەی کە لە نێو حیزبەکانان، ینی زۆرتر بە ئامرازیان دەبینی بۆ ئامانجی حیزبی، یان وەکو دەگوترێ زۆر جاریش دەڵێن هەر حیزبەکان بوون ژم بە ژنە و گەورە بە چووکە و ئەوانیان چارەسەر کرد لە کوردستانی بنە بڕیان کرد ڕوانینی زەرابت. ئەزانی بمانەوێ و نەمانەوێ ئێمە ناتوانین حاشا لەوە بکەین کە حزبەکانی کوردی ڕێچکەشکێن بوون، ڕچەشکێن بوون لە داکۆکیکردن لە مافەکانی ژنان و ئەوان توانیویانە بیرۆکەی پیاوسالاری تا ئەندازەیەکی زۆر بەلاوە بنێن و کاری بۆ بکەن. وەدانانی خودی ئەو ڕێکخراوانەیش لە نێو ڕیزی حیزبەکاندا، من پێم وایە زیاتر هەدەفی ئەوە بووە کە دەنگی ژنان بۆ حزبەکان کۆ بکاتەوە، نەک ئەوەی کە داکۆکی لە مافەکانی ژنان بکات. وەگوتم من بۆ خۆم دەیان ساڵە لەو ڕێبازەدا کارەکەم، بەڵام سەرە ڕای ئەوەش کارەکەم زیاتر ئەوە بووە کە هەوڵ بدەم دەنگێکی جیاوازتریشم هەبێ، ینی سەر بە خۆیانەش قسە بکەم، نەک ئەوەی کە تەنیا یەکێتی ژنان چۆن بیرەکاتەوە، چۆن ئەڵێ لە ڕوانگەیەکی حزبیەوە دەمارگرژی حزبیەوە قسە بکەم و داکۆکی لە مافەکانی ژنان بکەم. بەڵام پێم وایەکە ئەو ڕێکخراوانە زەرەری ئەو ڕێکخراوانە زانی من بۆ چیە گەڕێنمەوە، لەبەر ئەوەی کە لە نێو ئەو حزبانەدا ژنانێک هەن کە توانایان هەیە و ئەتوانن هەتا وەکو ڕێبەری حزبەکان بڕۆن، بەڵام کاتێک کە دێن بەرپرسایەتیەکیان پێ ئەدەن لە یەکێتی ژنانەدا، ناتوان لە باری پۆستی تەشکیلاتیەوە بڕۆنە سەرەوە. باشە، کاتێک کە تۆ لە نێو یەکێتی ژنانە، یعنی ئەو بەتواناترین ژنی نێو حزبەکان زیاتر ئەکەن بە بەرپرسی یەکێتی ژنان، کەواتە ئەمانە لە باری سەهمی تەشکیلاتیەوە ئەو سەهمی تەشکیلاتیە وەرناگرن وەکو پیاوەکان بڕۆنە سەرەوە لە نێو ڕێبەرایەتی حزبەکاندا، کەواتە لە لای یعنی دانانی یەکێتی ژنان بۆ وەیە کە ئەو ژنانەی کە چالاکن لەوێ تیان وەکو دەڵێن لە قورآن چەقێن و نێڵم بڕۆنە سەرتر وای لێ هاتووە. ئەگەر مەبەستەکەش ئەوە نەبێت، ئەگەر ئامانجەکەش لە پێشدا ئەوە نەبوو بێ، بەڵام بەداخەوە وای لێ هاتووە، هەتا وەکو ئێستاشی لەگەڵ بێ ئەو ڕێکخراوانە کاریان زیاتر بۆ ئەوەیەکە ژنان لە دەوری خۆیان کۆکەنەوە و وایان کردووە کە ژنان کەمتر لە نێو حزبەکاندا ئەچنە سەرەوە. دوای ئەوەش لەوەش گەڕێنکە خودی پرسی ژن پرسێکی سیاسییە، پرسێکی کۆمەڵایەتی نییە، پرسێکی ئەوە نییە کە بێن کاری کولتوری بکەن. تۆ تەماشا بکە ئەو ڕێکخراوانەی ژنان هەتا وەکو ئێستاشی لەگەڵ بێ خۆیان بە چیەوە خەریکەکەن؟ خۆیان بە کاری کولتوریەوە خەریکەکەن. یەکێتیەکانی ژنان ئەگەر تەماشای چالاکیەکانتان کردو بێت لەو ئەخیرانە، ڕۆن شتە کولتوریەکان تێرنکاری لەسەرەکەن، وەکو چنین و ڕستن و سەماوەردانان و خواردن دروستکردن و نازانم شتی دەستی دروستکردن. من لە حاڵەتێکا پرسی ژن پرسێکی سیاسی سیاسیە. ئێمە کێشەی ئەوەمان هەیە کە پرسەکانمان وەکو پرسێکی سیاسی کاری لەسەر کرێ و لە یاسای بنەڕەتی وڵات بگۆڕین و بتوانین ژن بێرن لە نێو بازاڕی کارەوە، ژن دەنگی هەبێژن لە بەڕێوەبەری سیاسیە بەشداری بکەن، نەک ئەوەی کە دێین لە باری کۆمەڵایەتی و لە باری کولتوریەوە کاری لەسەر بین. کەواتە بمانێ و نەمانێ، بە بڕوای من ئەو یەکێتی ژنانە ئەگەر ئامانجەکەش ئەوە نەبێ، ئامانجەکە بەلاڕێدا براوە. تەماشا بکە تا وەکو ئێستاشی لەگەڵ بێ ڕێکخراوەکانی ژنان کاتێکە یادی 8 مارس ەکەنەوە هەڵپەڕکیەکەن، جێژن ئەگرن. لە حاڵەتێکا کە 8 مارس بۆ ئەوە نییە تۆ جێژن بگریت و هەڵپەڕکێ بکەیت و ئەوانە بکەیت، 8 مارس بۆ ئەوەیەکە ژنان لەو ڕۆژەدا دەنگیان بخەنە پاڵ دەنگی یەکترەوە، بۆ نمونە ئەعتراز بکەن، ڕێپێوان بکەن و پرۆژە و بەرنامەی تازە دابنن بۆ ئەوەی کە بتوان چۆن بەرەنگاری توندوتیژی دژی ژنان بنەوە. بەڵام لە نێو ڕێکخراوەکانی تایبەت بە حزبەکان تا ئێستاش هەر یادەکە لە ڕێگای جێژن و هەڵپەڕکی و شتی کولتوریەوە ئەکرێتەوە. کەواتە من پێم وایە من پێم وایە سەرکەوتنێکی ئەو نەیانتوانی و سەرکەوتنێکی بەرچاوە دەست بێن و بتوان کارێکی ڕاستەقینی مافەکانی ژنان. من لەو بارە و پرسیاری دیکەم هەیە دێم وڵاتان خاتو تووبە خاتو ڕۆشان دەنگ قوت بوو، وانە ئەس حەز کەم نها بخۆ لەسەر ڕەوشە ژن لە کوردستانە باکوور چت خوازم بێژن. و هەم دیساژی
هاجر تيه صدام تيه صدام أولية حكومة ناريتان كردية كولتورا كردية صدام تيه كو روشات جنان يعني بنا هند بيجن وأزلي دنيرم لكردستان باكور لحمي بارتين دن خرابتر يعني على تمام صدام حمو صدام اكو هجمارتن هنا هم اولي هم حكومات هم يعني حمو صدام هنا يعني اولي اجي نيريتا چاندا كردي اجي حكومات اجي افقش بهفرا دمنا صدام كو جنوان نبي حالي از فكرت كم كيجادي وبرسك جمكر كو چاوا يعني بري چاوا بنها چاوا يا بله نها وها بيجم تنه ده هزار ده سالا ده هزار و هشتا ده هشته جن هاتنا کشتن تبا یه ترکی نه تنه کردستانی بنیرن بله دباشش مهارو تنه الولاد الباجارین کردستانی هشته تنه الباجارین کردستانی شیست جن هاتنا کشتن و ده هزار و هشتا ده افراجه تبا یه ترکی نه تنه الباجاری کردستانی هشته جن بود سال بسال زیده تر بویا نها هری داوی سالا بوری هری داوی 447 جن بون ای سال دوار شش ماه ده بونا شست جن لو کردستانی یعنی از دنیری نامن کو وک جنه که گول کردستان باکور مجیان کریا و از دور مازن بوما گلک زیده تیسیرا حکومت ایل سر بیچتی هیا حکومت بیجه بلا جن لمال بی برا جن زارو که خوا بنیری اگر جنواری تجاوز کردن دبیجه بلا جن بمره چما زاروک دمره نخوازه گو اگر کسا کوری تجاوز کردن نخوازه گو زاروکش بر خواب بی یعنی بی آوائی دنیرن رلجنه یعنی خاطر روشن حکومت ترکی اندام پیمانا استانبول از بجن بیر دولاتن او پیمان چه باندور لسر نبو یکو روشا جنان چه تر ببه یعنی او پیمان چه تکل لسر کاغاز آتیه نویساندن او چه نات یواری پراکتیک نهال گور و پیمانی او پیمان زاتن ناوی پیمان استانبول ناوی دیتر پیمان کنسی اوروپایی یا راستی او پیمان جبرگو استانبول دست به امزای کریه استانبول دست بگریه ناوی بیا پیمان استانبول ترکی جی یکم دولت او پیمان امزا کریه 34 دولت آف پیمان امضا کردن و 45 دولت چی تبدیل ناتو نیا کردی پشتگیری آوی پیمان اتکن لگور وی پیمانی دبیش نام لدیشی کشتن آجنه تجاوز کردن آجنه لدیشی شدت آجنه نا تبی کو ترکی یکم دولت کو آف پیمان امضا کریا هر زیده دناو دولت این اروپایی دو دناو دولت این کو اپ پیمان امضا کردن ده هر زده جن به ترکی تنه کشتن و ترکی دنام نتوی دو بله باش اگر نها جنگ ل کردستان باکور آن ل ترکی گف ل سر وره چی کردن و گفا کشتن با آن هر تشتک چه NGO یک چه سازی که حکومی هیه کو پشتگیری آو بکن مخابن تس سازی نینن اگر جن وره گفل وره کرن یعنی بمیره خور شر بکه جمیره خور بخوازه وقت مال شارداری هنه یعنی جبو جنا ین یعنی شارداری هنه یعنی مالین دولت هنه دبجنا یک کدن کنو که ببتر که جن نوع مال آدمینن لبری نها چنده که مدنوچه ها دخون دیسا کو جنک بدست پولیس ها بدست کارمنده که حکومت جهه وینا که جهه کلید مینه مالا جنا ام کردیت کارنو سابر مالا جنا جه میره ویا حتی گوتن جهه وی نورمال قدخه یافتش نکاره بیجن و میرک شویا جنا خو کشتیا لبرجی اره کشتیا جی حتا کشتن آجنا تشتکی گو قیت بکه تومار بکه هجمار آجنا چقاز جن حتنا کشتن نسر کنینا سازدیه که تایبت هیا ناکویج کدن جن سروجا پلتفرمیا دت پلتفرمی دا هر مه کیجان روزه کیجان جن چه هاتی کشتن دور دا دوشین لی اب نکار بن یعنی چی پشگیری بکن تنه آمار اد بلاوت کن تنه آمار اد بلاوت کن با قیده و عد گرن دولت نگری مل توی کنار ترکیه استاتستیک کرومو منیری لو داره حتی دوی داره تصدیش تک نبکم رو چاپکانی نبکم رو بیجه به هر قاز جنهات نکشتن
يعني تن كار كسين قول كارد كن كسين قول سر ما فيجنا كارد كن وان شافكانيا بلاف دكن كوم دكن وبلاف دكن بس اف و اف بلاتفورما قوز بحث دكم جبلي واناك دولت جموني ما فيجنا جبوني پاراستنا جنا تشتكي ناكي والكردستان جلك عمش سباز جلك سباز ازي برم جنب دي ساجي خاطر كوبا جارك لقال هاوريك مش تمر ما عندك كرت باس يوي بو كان لدوا شيبوني دكتور عبد الرحمن قاسم ودكتور صادق شرف كندي سلا حزب ديمقراطي كابو دار من بويا ودا بسم كزناب اندام حزب ديمقراطي من زمانكي اندام حزب ديمقراطي بوم او كاتي من لو كان لي راقه كان بوم كبرغريك زور من دكتور كتمان نازورش زياد بوا كتمان هيت زيادنا بو هيك دا اور كان كتينا انا شوش زيادنا بو كتمان سي زياد بو كتي كسي دوج نزور بوند حزب پیشش نفری نیو نه دیار چوی جک رسمی من ناو نه نم زناب شتو بینراج ده ناسن ملای دوجنا اندامی دفتر سیاسی دوجنا او زور له حزب دموکرات ده ایو جنان بو له برابر دی بیا دنګ پرسیار کی قرص بریا ولا اندامی کی ریبری حزب كانت کده نقل من قرزت هم اندامی حزبی هم اندامی یکیتی جنام بوی ولو سر دمجده که زناب دندم یکیتی جنام بوی هبواله کبر دوجنی ناوا و زناب شد بیدنگ بوی کواتا من اگره مو بو او سر دمی که بریز که جلیل گادانی جنی رومی نا حزم نده که نیو تانه نا بفرمون نیو ابی بینی ازانی امن پیم وای اگر ایمه امانوه امانوی دا کوکیب کین لما فکان جنان و امانوی سیستمی کی دات پروری و یکسانی دروس بین دو روز کوردستان ابی ناو بهینین و نابی لو بترسین کا رخنلا کسایت یکان مان بگرین و اگر نتوان رخنلا کسایت یکان مان بگرین کواته نتوان چاورونی الگور کین دو روز کوردستان ده من ارزو مکرت ک من ناچار راویج کراوی و مایک کراوی فرم من آرزو مکرد که من ناچار نبودم نه بیکار جلیل گادانی بینم بلام کتو و تو لو سردمش کتو سردمی زوتریش کتو اندامی یا بیجم برپرسی یکی جنان بوی او کار کراو ناچارم بوی اما جای پیدم او کار که کار جلیل جنی دومی هینا من بو خوم به مأموریت رویشت بو موکویا لسکرتاریا یکی جنان و تیان ایما ارون سردانی که همان روژی شایکی کاک جلیل گادانی لوی بوم دیار با اوش بلیم که کاک جلیل ایستا با قرار الان کرونای گرتو هیوای ساغ و سلامتی بو خوازم هیوادار او قصیه من والیب ندریتا و کمن دجی کاک جلیل میاد دجی حدکم امن پیم وای لسر پرسی قصه اکم دیار زادتو با هر کاک جلیل نیاب لانی کم من شش نفر بله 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 دا من ما بستکم اگر ما باو سردمی که کاغ جلیل جنی دومی هینا من لوی بوم یکیتی جنان و تیان بروین سردانی که او کات برز ماموسا عبدالله سکرتیری حزب و تیان بروین سردانی که ماموستاب کن و رخنی خومانو که یکیتی جنان با سکرتاریا بلین و داوایان دیب کن کس زای کاغ جلیل بدن من جل گل یان رویشتم ایم رویشتین و سردانی ماموسا من کرد و داو و تمن با ماموسا و تمن ایم هاتوین رخ نمان هي و ام بي مانويا برينسيپي كي گرينگ حزب ديموکرات پيشير كرا او اويش دا انداماني ريبري و د سي بي كرا او اويش كاك جليل كاك جليل ندبو حزب اجازه بدا جني دومي بهنايا ما مستا لولام دا با ام ويت من بوخوم لقل جني كمي كاك جليل اقسم كردو بوخو يوتيتي من نايم بو كردستان جليل اگر پي خوش برو جني دوم بهنه و اي و نازانم دا كي لچي كن كاتك جنكي خوي او قبول اي و چالين بلام يم او كاتش بما مستمان ود وتمان ام كارمان بوني كا خزاني كمي كاك جليل او شت قبول كا يعني كا بلام او برستيجي حزب او اعتباري حزب او اعتباره نابي في شركري نابي كم رن كريته لن يكون ملاني خلقي كردستان كواتا أمن أرزوكم ومن داوام أوي أجر حزب ديمقراط بهرتو بالقيوة هرتو بشي ديمقراط أجر أندامي خويان نك أندامي الريبري سادة ترين كيش مرقو أندامي خويان أجر جني دوام ديني يكسر سزايب دانو لن يرزي حزبكيانا داريب كنشون براستي أو قورترين زربو زربا لأعتبارو برستيجي أو حزبا أجيني أو بهانيك أدا بدستي جني كردو وكا بش دا حزبكان كان وبروين دا حزبكان نميني هربويا إيما وكو جنان وكو أو جناني كأندامي حزبي
حزبی دموکراتین براسی او او شتبو بلا مان و گرنگا و رد یکین و رخن مان لیه و دعوه اکین که حزبی دموکرات هیچ که اجازه با اندامی خوی نداکه جنیدو هم بهی زور سپاس خاطر تو با که شما باسی و انکردو که دلیل خزانی لگل نما بواد با اروپا یا بوی مزبور جنه که بینه بلان پیما بیدی توانی و خزانی طلاق دا رسمان لیز دا بتو زجنه که بینه دنا کردواری مسئله که دلا کز بدو پاروان نخن که بلان تری استا فیمینیزم و آنه لگوره دای دخن که بوی پیویست دی توانی رگای تری و دی توانی خزانی طلاق دا با لکنی نما و مادم لکنی نما و دیاره بکرک دلیل و کنمونه نمانه و اگنه نمونه دی که زورن هر راستا لحزب امکانات کردستان ایران و یکی تیزانانی عینی انساس کردو به اشتیاق خوی پره پیده دا باشته و حتی ملایلی دوجنی سیجنی البته یکی بزیش تو دویل لا و یکی تیجنانش بیدنگن لپنا اوانیشه خاطر روشن از دیزورم جموع کردن باکور ما لباکور او کل باکور آکنجینه ما بحثاوان کرد لی کردن باکور گل کیوان لدربنه تایبتی لالمانیا تایبتی لسویسرا سویس از بیجم 40,000 کردن باکور هنه دیاره به ترکی دی پیی بن لی کردن روشا جنه دوان چاوه روشا جنه آنه که بگلم پری باشتر الگور یه کردستانی لیدی سر جبر گفت در ویولات چه هودو دگرن وک قبیله وک عشیر آدجیم به هورا تینوی داره دیسا به هورا دیدونو دستینن به جواکا به داره نادون ناستینن لگور نیرین همون کوز جهاتمه بیداری دبینم بگلم پری به هف را دیشین یعنی جهب جدر و گرتین دناب خود دنا دناب جواکا خواه را دیدونو دستینم جبر هنده زیده جی فرق ناکی لی اگر مروف به کردستان را قیاس بکه جو کردستان را شاو باشتره هیچ نبی کچی خود دینا خوندن دی تمانی بچوک دناد نمیر دستورا دن کار بکن وی آوائی باشتر الگور کردستانی بنیرین آمه باشه خاطر روشن نها ازی چندی لگوتنی دهنگو دنیرینم یعنی سالا 2019 گل کی خرابتر لی 2018 2018 گل کی چیتر لی 2017 هروسا او کچ کچانا دنه برخاندنه لی 13 سالی آوان دنه میر زواجه جن کشتن گل کی هیه اوکو مثلا پککه یان انا کسی یا حق پارتی انا بتای بتی پککت بجن جن جیان او مجن آزاد کریه از چنا بینیم یعنی او سلوگان یا او درشم تشتا که او گوتنه یا براستی جی نه سانی نه نها کرد گره که ملتک اولدار وزانن جبر هنده چقاستی جی پککه گروپک یعنی پارتیک چخواستی پکی که پارتیک کومنیست به او یعنی پارتیک چپگرژی به زیده تیسیر اینا که بقای اولی لسر کردان اینا اون زانن لکردستان آبا کرد هر زیده لرحای لباجار این وقت رحای مثلا لانتابه لسنسوره هر زیده رایان خود دن اک پارتی چما اجبرگو اک پارتی Oldara. Ve AK Parti Oldara Zedat'ın pıştığı AK Parti'ye tıkanır. Yani bu kayı... Yani şu bejin. Le Kurdistan'a bakur avaku gelek bandur heye o halk bali halkir kişine aliye ho oliye ne ne tevi? Oliye ne ne tevi ya? Yani peki gelisler Cuan Zedat'ı tesir edecek. Gelisler Nufşekav'ın tesir edeceği ne hake mıkavir? Ben. لسر نفشه که ون تأثیر چه نه که پکه که یعنی هبونا پارتیه لسر نفشه نو تأثیر چه کریا او جبر نیری تا جبر سلوگان و جبر منتلی تا یا پارتیه یا چون خلکه ما زیدتر اولدارن گرتینه یعنی باشه خاطر روشن از این وجه جواب پرسیار بکم نه صدی چند یعنی از نابجم آمارا صدی صد جمعه با لی صدی چند کچیت کرد کل تمنا خاندن دانه و در چند خاندنگه یه چند خطاب خانه مثلا صدی پنجه، صدی شیر، صدی صد چند یعنی جبانی گو از وی استاتیستیکه بدم دوی از سپور بم مخابین از نکام استاتیستیکه کسا بدم لی از دکارم بیجم گو بیجم کل باجاری مچوکتر لی گنده زیده تر افراج زیده یا او هجماره اینا که لگنده و لباجاری مچوک زیده تر بله
لە شارێکی بینام مردینی ەکو ئەس بژم هون لە مردینێنێ ڕەوش چاوە گەلە کچیت کورد دەدەنە بەرخاندنێ چنە خانگە خاندنگە یا زانستگای زانینگەیە. نا مخابن كم خندنگه وسا اگر همان باجاري بخوينه اگر بر چاوه مالباتا خو بي و چاوه كيما شانس كيما دشينن ديسا لراجيا بيج پر كيما يعني باجار موك ميردين از بيج موك سمسوري باجار بلو كيما راجيا كوز خندن كچكا دشينا خندنگه هددنا خندن پر كيما ده تمانية بگرم پری ده زو جينم گەلەک سپاس جووەرە هاوڕێیان هەندێک شت تکایە تێکەڵ مەکەن ژنێک کە مێردەکەی شەهید دەبێ زەماوەند دەکاتەوە مافی ژیانی هەیە بۆ ئەوە نیە ژنێک کە تەلاق لە مێردەکەی وەردەگرێ مافی ژیانی هەیە پیاوێککە ژنەکەی تەلاق دەدا ژنەکەی دەمرێ لێک جیا دەبنەوە شەهید دەبێ مافی ژیانی هەیە تکایە شتەکان تێکەڵ مەکەن ئێمە دەڵێین گرنگ ئەو کاتەیە کە نەفەرێک بەڵێنی بە کەسێکی دیکە نەمێنێ لە ژیانیدا بەڵێنی نەمێنێ دا شەهید بێت چ بمرێت چ لێی جودا بێتەوە تەلاق وەرگێتی ئەو بەڵێنی نەماو کاتی مافی خۆیەتی بەڵام تا ئەو کاتێک کە نەفەرێکی تر لە ژیانیدایە بەڵێنی هەیە قانونەن ڕەسمان شەرعان بە هەرچی ئێوە پێتان خۆشە بۆی نییە بەتایبەت لە حزب دیموکراتدا لە کۆمەڵەشدا سازمانی خەڵات بەڕاستی نازانم بە دەقیقی لەو کاتی دیکەدا هەبوو ئێوە بە پێی ئەساسنامە و ڕێسا و ئەوانە هەڵەیە بۆیە هیچ پاسایەکەڵ ناگرێ خاتو تووبا دێنەوە سەر باسی فێمینیستەکان ئەمڕۆ لەگەڵ دکتور منسوور سۆراوی قسەم دەکرد باسی لە ئێکۆسیستم کرد کوتی لە ئێکۆسیستمدا ئێمە دەڵێن بەڕێزیان پسپۆرە لە بواری ژینگە و ئێکۆسیستموانە دکتۆرانیان لە بوارەوە هەیە دەیکوت تۆ کە جیایەک لە وڵاتێک هەڵدەقەنی دەیهێنی بە وڵاتێکی تر ئەو جیایە لەوێ شین دەکەیەوە ئەو جیایە دەبێ بە دوژمنی تەواوی جیایەکانی ئەو منتیقەی بۆ نمونە بەڕێزیان دەیکوت ئەوە هەڵەیە کە تۆ تۆوی کەوەر و جعفری و ئەوە لە کوردستان ڕابێنی لە نۆڕۆژ بیچێنی ئەوە لەگەڵ ئەو ژنگەی نایخواتەوە لەسەر فێمینیستی کوردیش ئەو شتە هەیە فێمینیستی کوردی دەڵێن نەتوانشە پۆلەکەی دەرباز کردووە کە فێمینیزمی ئەوروپا و ڕۆژاوای جیهان دەربازی کردووە و نە ئەوەش کە فێمینیزمی کوردی لەگەڵ کوردستان دەیخوێنێتەوە بۆیە دەڵێن فێمینیزمی کوردی زیاتر دەردەتا دەرمان ئێوە چۆن دەبینیت لە پێشدا من ئەوە بڵێم من پێم وانی ئێمە هێشتای بزوتنەوەیەکی فەمینیستیمان هەبێت لە کوردستان دلیلیشم بۆ ئەوەی کە ئەو بزوتنەوەیەمانە نیە ئەوەیە کە تۆ فەمینیستمان هەیە ژنمان هەیە کە خۆی بە چالاکی بواری مافەکانی ژنان ئەزانێەوە داکۆکی لە مافی بەرابەری ژن و پیاوەکە ئەمە جیاوازە لەگەڵ ئەوەی کە تۆ بزوتنەوەیەکت هەبێ و ئەم بزوتنەوەیە هەموو ژنی کورد لە خۆی بگرێتەوە و بە پلاتفۆرم و پرۆژەیەکی هاوبەشەوە بچنە مەیدانەکە و داکۆکی لە مافەکانی ژنی کورد بکەن و پۆلێن بەندی کێشەکانی ژنی کورد بکەن و لەو ڕوانگەوەوە پرۆژە و بەرنامەی تایبەتی بۆ دابنن و کاری لەسەر بکەن هەر بۆیە پێم وایە ئێمە بزوتنەوەی فمینیستیمان هێشتای نییە لە ئەدی کە بەخواان دەڵێن فێمینیست ئەو دیوانێک کە بوون مونە چەند ساڵەوە پێشچەند خاتون پارتی فێمینیستی کوردستان فەک بە ئیسلام پارتی فێمینیستی کوردستان ئەنساب کرد ئەوانە چی ئەوانە فێمینیست نیە ئەگەر ئەوانە بزوتنەوەیەکی فێمینیستی بوایەن ئێستا وجودیان بوو و لەنگرێکی یەکجار زۆریان هەبوو لە هەر چوار پارچەکەی کوردستان و بزوتنەوەکەیان بەرەو پێشەوە ئەورد هەر خودی ئەوەی کە نەمان زووتوانەوە نیشانەی ئەوەیە کە ئەو بزوتنەوەی هێشتا نەیتوانی شکل بگرێ و گوتم ئێمە ژنی فمینیستمان هەیە ئێستا من بۆ خۆم خۆم بە فمینیست دەزانم و پێم وایە کە بڕوای تەواوم بە ئامانجەکانی فمینیستەکان هەیە و ئەگەر دەرفەتی ئەوەم بۆ بلوێ هەوڵەدەم بۆ جێگیرکردنی بەشێک لەو ئامانجانەی کە فمینیستەکان داوایەکەن بەڵام ئەوەی کە فمینیستی ئەوروپایی ناتوانی بۆی لە کوردستان جێی بکەیتەوە ئەزانی تۆ تەماشا بکە هەموو بیرۆکەکان فمینیزم بە مەکتەبێکە بیرۆکەیەکە و لەنێو ئەم بیرۆکەیەدا شاخەی جیاواز هەیە و هەر کام لەم شاخانە بیرۆکەی جیاوازیان هەیە و پێیان وایە هۆکاری بێمافی یا هۆکاری نایەکسانی لە نێوان ژن و پیاودا ئەگەڕێنەوە بۆ هۆکارێکی تایبەت بەڵام هەمووی شاخەکان لە مەکتەبێکدا خۆیان ئەبیننەوە و ئەو مەکتەبە
مكتبي فمينيستكانا و بيان ويا حمويا لسر او باوران ك جن لتواوي دنيا دا روبروي تندو تيجي ابي تو و لقل بياودا ما فكاني وكيك تشاوي لناكري و درفتي وكي كان بولا برشاو ناجري بلا امانه هركم لا هركام لأمان شيوازي چوساندن وكا اقرينو بو هوكارقلي جياواز و هركام لأمانا لقوناغي جياوازي سريان هالضاوة و اقر ايما بو نمونا اقر هر بقرينو بو قوناغا كان ايما وكو جناني كرد من بيموا هشتاي لقوناغي يكم دين استا قوناغي فمنيستا كان لقوناغي چوارما و قوناغي چوارم اقر ايما باسي بكين كا خوان با فمنيستي مدارنو پوست مدارنسم بيناسي كان استا ايما يبجار زور من ماو بقين بام قوناغي چوار ايما لقوناغي يكم دين قوناغي يكم واتا داوكاري كان من يا بلم داوكاري قوناغ يا شابولي يكمي فمينيستا كان ما في دندانة ما في بشداري لسياسته ما في بشداري لبري وبري ولاته ما في هبوني كار كردنا ما في اويك لقلبيا واميرات وكو يكبي ما في اويك بتواني كاركي لدروي مالضة ما في اويك الرخراوي تايبت بجنانة تبي آية إيما باشا استلا بابلين لا باشوري كردستان دائما تواني بيتمان بشكي زور لا قوناغي يكم بدس بينين يا وكو كاري لسركن بلان بشكاني ديكتشي باشا ايما اقر بقر بقرينو بور روشالاتي كردستان باش لروشالاتي كردستان ايما اقر خمان دابنين بويك بزوتنويكي فمينيستي من هي باشا اقر بزوتنويكي فمينيستي من هي اقر امانوي او داوا كارياني كفمينيستا كان لقوناغي كما داوا كان وكو بشداري سياسي وكو بري وبري سياسي وكو ما في كار كردن وكو حق تسي وكو يك وكو ارسي بش يكسان حموي امانة آياتو لا قانوني كوماري اسلامي دا كولاتكتي داقي كردوا استا اتواني ام داوا كارياني بيت فيش نخير من بيموايا هتا او كاتيك ايما هول ندين هاوشاني بياوكان كردستان كياني كي نتوي بنياد بنين حكومتي كي سر بخومان هبي ياوكو خوبري وبري مان هبي ناتواني او ما فانيك لقوناغي يكم دا فمنيستكان دا وين كردو ايميل روشلاتي كردستان بي كونجين هربو اويك لباري ياسايو باشا لباري بري وبري ولاتوا لا قانوني كوماري اسلامي ايران دا ببورن استا حزبكان هان وجنكان جدنا حزبكان خلاني كم دتوان خبات كان لنا حزبكان دا وشفول كم زي جيركن لنيو حزبكان دا اخر بس هي باشا ايما اگر هر دا بنين ك ايما حزبكان الروشلاتي كردستان با كارمان نيو با بشكان ديك و اگر هر خمان لودا خلاصه بكينوا اتو اتوي لا كوملغاي لنيو بنمالا حزبيه كان دا لنيو بنما على حزبية كان ده أم قونا غانا جيبا جي كردني شونا باشا خو إسا لنيو حزبي ديمقراطا بالي جنو بياو دنجان وكو يكا ما في وكي كان هيلا دنجانا هردو كانت وانا خوان حال بجيرن بو حتى بو بري وبري بو سكرتيريش اتوان خوان حال بجيرن باشا بلان بو اويك بتوانن ام قونا غانا بورن امانه ابي مكانيزمي گنجاويان بو دابني ايا حزب كان اماده بون هتاوكو استا خسر ناسيك لسر اويك جن بوشي هتاوكو استاج لاوازه چالاك ني لنيو رزكان ياندا هتاوكو استا خسر ناسيك ان بو كردوا هتاوكو استا پيدا چونوي كان كردوا كا ميكانيزم كان ينتا استا حلبو نيتواني وجن جن راس دا اوان الين ك جنو كياو باتواناي وگيكو بشن سري وحتى وكو إساج بروايان دا سهمي إجبارينيه بروايان با امتيازي أريانينيه كأمل لكاتك دا كأبينين دا أروبا كهمور ريقا كان هموار كراوتو بوجنان وجنوبيا وهردو كان درفكي وكي كان هيا حتى وكو إساجي ها بامتيازي أرياني هيا سهمي إجباري هيا بو أول كجن بيب جينن وبتوان چالاق بن لبري وبري والله تا بلام لني الحزب كاني إيمدا أو كارانا ناكرت مه زور سباس دیار من پرسیار مهلو باری دیگر مولاتان خاطر روشن وکی هن لگوتنن خاطر توبایی جدی بیزن یعنی پرسیاریت مداد بینن لکردستان روشلات فمینیست هنه یعنی او جنی کو پشگیری ما فی جنین کرد کن و لناو خوشی هیه لدر وجی هیه وکی بزاف نین لی وکی کس هنه میر جی هنه کو پشگیری ما فی
جنان دکن او مثلا گم لکردستان درکن لأفغانستان من جاله کی چند ویدیو اک دید کچک که تمن 12-13 سال دانه پیرمیره کی 6-7 سال او جن رابون بگیسکو داره کتن جانب او میرکه او کچک جدستی اینان دروه از خوازم زم لکردستان باکور چه او یه گرتی هیدن او جنان دا چه هولو تخلاین ولو وصاهنه کو بخازن جن جبو گهورتن او روشا خو تشتاکی بکن شولاکی بکن خواتاکی بکن او تشتایی انا بپرساد ویجی او بد هدف لحلبجارتن پیشی بریه بحثی مافی رگز خوازا دکر یعنی بو مافی جن کرد چکریه کرم نها وک مافی جنا کود پاریزی وجی گوت HDP گلکی لسوی مجارت سکنه پیشکریا جنات که لی سلوگانا HDP زیدتر لسر مافی رگا لسر مافی ین حفظاین ین جن یعنی دبیجی سلوگانا حقورن کاردشنی سلوگانا HDP یعنی HDP هیا پارتیج دیسا پشکریا جنات که لسر مافی جنا پارتیج فیمینیستا وکی دیتر پارتی مبستا و پسا که یا پارتا سوسیالیست اره پکه که یا بر لباکور اونا زیده تر لسر وینا لسر مافی جنا کاردکن اگر چتک وره سره جنا کې بګلم پری د چنا پارټي مولو دیتل دورا خو مو صادیت اگر چتک به علی کاری ج پک کې تخوازن او HDP نه پشکریا جنات کې کو کوم نه هغوت سازین ترکا ګلکن سازین ترکا وس وک کوم ګوت او قدن جناتنن دودرجاس پلاتفورمو هيا اپنا زیرت بسر و مسئله کارد کې سر مافیجنا وکی دیجی او او پارتین او پارتین جنین ترک او پلاتفورما جنین ترک جنا گوته گود ترکن او لکردستان جی خبتن یان جنی کرد هنه گریدای بوانن لکردستان جی خبتن او لاوان دیت شغلن او کاری آنا که استانبول انکاری کاردکن اگر افچه لکردستان ها بی سر بی آگاهی همین باوری همه لکردستان سازی و آنینه بله و یعنی و ساوا که از لید نیرم جنید کرد لباکور کردستان به خودی مانه و چه پشتوانی و آنینه براستی حکومت حکومت آکپا حکومت که اسلامیه و خود دججنه پارتیان کرد چه بوان جوان را ناکن و اوین ترکجی لناواندن یعنی او گلک جیه مخابنه یه که حتی نهاجی یعنی کردستان باکور ما چه چالاکیه که فیمینیستی نینه یعن جن بخو جنیت کرد رابن و پشگیریه هفدو بکن او جی مخابنه براستی بله گلک سپاس بوا خاطو تو با که کندیش محمدی نوسیوانا ای پتاوانی فیمینیزم فیمینیزمی که پیوانه یا لحزبی که نیرینه در جنان با ترسر کنی که شکان در رون بولای پیوان نابرابریش لکومرگای نیرسالر درست بوا که واتا یکم هنگاو بزرگنوی جنانه یا واتا جنی سربخو برانبر به پیاو دانی شد اوی که تا امرو للاین جنانی فیمینیست کراوا تنیا باز تعریف یا دوباره پیناس کنی نابرابری بو که امش دگره تو بو خیرنوی حالو ام چمکانه که سیستمی نیرینه پیناسه کدو چند اگر روانگا که هن؟ پیش اوی که برو مصر ولامی پرسیارکی که کامبیز یا کاندیش که کاندیش ببورم پیم خوش یک شد که ابوی لولامی اوی پیشوتر تا پرسیاری پیشوتر تا بندایتا و اویش اویه که ایما وکو جن نابیت همو انتقادکان من بخین سر کومالگا و پیوان و حزب سیاسی کن ایمش بخو من رخن من پی وارده و چالاک نین و نمان توانی و ببین بهیز و زوتر اچین کنار و پشودریج نین لخبات حتی لنیو حزبکانش دا اوی که پیویک هولا دا بو اوی بشی تر ریبری حزبکان و او بربستانی که او ایشکینی تو لبران بری را اوست ایمش جن
بن بداخوا بشيكي هر زورمان اعمادنين بيكيشين بمحزي اوي دوبر بس من بو دروس بي اشين كنارو كواتا ايمش بوخمان رخمان بي وارد با هر تنيا رخنكا روي لبيوان ولحزبكان نبي خوشمان رخمان بي وارد بو اوي ببين بهيز ابي بين ميدانك وشالاك بين ونابي ابي بشودريش بين ونابي زوبشين كنارو يك كوانا لنوع سكان تاندك موا من لو بلان برقي كوانا كبكي تو من في موايا برقي كمبيوتر كم تو او يا غير اذن بدي من شاجر كي به انا برك بفلت كاد في واش ما انا خاطر روشن كردين روشلات قوال فيلمات تركي دنيرن دنيا يكي قال كي خواش جن سرباستن سياره وانيا ترومبيلا وانيا اخر السيستم هيا و جيانا كي وكي بادشاها دكن و قواجي ام لهندك بارتن بتايبتي باكاكي ام دي بيزين لجنيد باكور حمو سربستن حمو برخودان جيانيا حمو آزادن جنيد كو سربستن لي اوا هنگ دي بيجن دنيا كتن يا جيهانا كتن اس حست كم جارك دن لوي برسيارة آخرية تمام بر تمام بونيا لسر روشا جن كرد و جن لتركيا ديارا من خويا من قالك تش بتشافي خودي تنادبر لي حس كم جارك دن از بو تماشاوان ما بيجن كو روشا جنا بغشتي لتركيا و الباكور تشاوا بغشتي وقود وقود فيلمادا بأوايا كيديا فيلمادا يعني ايه دي فيلم يعني مانا فيلم اوايا كيديا نجي انا راستيا بفيلما جلكي سيكتورا فيلما جلكي باشا جلك قاد فروش ايران قاد فروش ولاتين ولاتين عربا لي راستيا جاني نولو الباجاري مازن اري دناب الباجاري مازن روش باشترا لكردستان الجور بري باشترا بيسا بچكا گور بري دشين ادبستاني دشين زانين گه لي اگر نيزي كي وابي اگر همان باجاري بي دي اواي گلم پري دمي ساوي چته گو زيدا بولا چته گو زيدا بي قشتن اجنايا وك ما دستلاوي كارد دن اري تنبرا داجون او پاسي نسنا بكو از بيجم مصاوا بيجرن لي بيسجي چاوك سريوا بكري جيبي چاوك وك سريوا بكري بي لوك نيرين اجياني وك مانتليتا فكريوا مخابن گرتيا بگنم پري وسانا بگنم پري فكريوا گرتيا تن چاوا بكريا استكار مصابيشم بگوم ديتا وك بله كلام جباك بگنم پري اولدارا و گرتيا مخابن اف نيري تايا اف چواد بيجن گلنكسال يعني اف اوا گلك تسير سر جنيج چتتو بعد يسا نير دجباك ادا سر دستا دجباك ادا سر بستا دمال ادا مير سر دستا بحر اواري مير سر دستا دجباك ادا و نهاجي حكومتا كوكايا پشتگريا مير دكي گلك گوتنينگو پشتگريا مير دكي تجاوز کنا کچکا زوز او جاندنا آنا کے نخبتا منا آنا کے بہر آوائی جن گریدائی مالباتے گریدائی میرے خوا گریدائی میرد کن بہر آوائی جن یعنی جہے گو جن بہنے ود اینینا گرتنا یعنی او جبر صدما حکومتا نهایا نا خود ناف کردا دا او قاسی جی اگر مروب چاندا کردا بنیر او قاسی کرد گرتینین کورد گرینگی دیدن اما فیجنا دیدن اجنا بگنم پری باشا پیش روشی تو چاوات بینی جنا کورد خو رادستی وی قدری کریه لباکور آن لگور نیرینا تا و پیش روش وی چیتر و یعن هندک هولو تقلیه هنه که جنیت کورد خو در باز بکند وی روشا خراب لوی کریزه کریز اگونها ترکیته دیا اگر در باز بکه اگر جدا ببه با کره کردستان اگر جتر که جدا ببه و چه آخه دبه کروش باشتر جی ببه یعنی تقصد شده که تقصد نیاز هیوی دارم که باشتر ببه از این پرسیاره که جدا جوا بکن پرسیاره دو ماکیه لکردستان
باكور روشان نتوی چاوایە، یعنی خلق اسمیله بونه به ترکان را و خوب ترک تزانن زیده تگرده اولین یا نه هستی نتوی و کرد بون لوان دا زیده بویه یعنی باشه اون چاوا دبینن دیست هست کم راستی هاوی تشتیش مرا بیشن. روشا نتوابونه لدناف کردین باکور دا به هز براستی لی مخابن گله که اسیمیله بونا تنه دگوتنه داد بیشن هم کردن لپای بیت سکنن ده پاریز نو کرد بونا خو لی زیدتر مانتلی تایوانا که زیدتر بویا به ترکی اسیمیله بونا با کردی کم ده پاییبن پشتی گوز هات مگه داری مفرق کر گوز لی ورقلیم gerek yapayım bu kurdini yapayım her konunun usa rahna dikirin bu bana kodaya da bu brastiji asimile buna brastiji bu kurdini yapayım ne nisar kurdu buna koku netava hazın vahaya netava hazın o bu kurdu buna koku gredayna گلک سپاس برا خاطر تو با همه ولامی و پرسیاره پیشو هم خود تنه قصیف تنه دیارا اگر بکری او پرسیاره که کندیش زور با کورتی بلی تو البته خودی پرسیاره کم با مخوینه و زور با کورتی میور فیمینیزمی که هیا فیمینیزمی که پیاو سالاره نه جنی پیاو کرد با مرفی خوی دستیل برابر پیاوی کرد در آدسته دوالوی دکر که مرفی خوی بده در لپیش دا فمینیزم اوی که لکومالگای ایمه پیناسی که زور زور حالا با فمینیزم کرا و لراسی اگه ایمه هر وکو اوی که او هاوری دیکه دو تبوی که تو ناتوان اشتیگ لولاتی که دیکه و لقاره که دیکه و بوی لجگه که دیکه بره وی ببی من لگل او بیروک دانیم لراسی اویان رده کما و لبر اوی ایمه امانوی کومالگای که دیموکرات بنیاد بنین و روامان به دیموکراتی چه ها یعنی قصه که دکتر مزدوری رد کنه و که جایگ نابه برا بود ولاتی که دیگه یعنی لپیوندی لگل فمینیزم او با درست نزانم چون که ایمه امانوی دموکراسی و کومالگای که دموکرات بیروکی روشالاتی نیوار راستیش نیه بلام پیمان درسته و کاری لسرکین و امانوی لکومالگای روشالات یا بیشم لکردستان ایمه پیاده ایتین که واتا فمینیزمیش خاطر تو با ببورم فمینیزم چهار شپوری در باز کردو ل اروپایا سردمه که رنسانس هاتوا ل کردستان حتی نبوا یعنی از جناب دستاد تو شپوری چهارم و او که استاهی هات سن استابوت یک سالی خواز فمینیزم او حلقه راز بی ل کردستان دانی نخیر من وام نوت و من الیم ما اتوانین و کو جنی کورد اگر قناغ رزگاری نشتمانی کوتای پی بی و هر لئساش اتوانین کار بو بکن اگر قناغی رزگاری نشتمانی کوتایی پی بی ایم اتوانین لنیو شاخ فمینیستکان دا و لنیو او قناغانه دا قناغی یکم او کاتا اتوانین کار لسر قناغی یکم کن چون که قناغی یکم او شتانی که لقناغی یکم و شپولی یکم داوایان کرد و شتیگ نیه بکو ملگای کردستان نامو بید ایم اتوانین پیاده بکن لکردستان او داوای بکن اوان همو او داوا کاریانی که فمینیستکان بتایی لقناغی یکم و دوما هیانا ایما اتوانین و نامونی با کومالگای کردستان و اتوانین جیه گریب کن لکردستان اگر در فکر من بو بلوی کواد اخوابه اخوابه فیمونیزم یک بتامو بون و رنگی کردی اری تو هیچ پیویز نکه حتما ابی تئوری یک وکو خوی دقیقا بوی لجگه کتر جگه کتر پیاده بکی تو اتوانی او تئوری آلوگور ری تیدا درست بکی و او آلوگور بکی او جگه بکی او مکانه بکی او کاته که تو جیه گریه که توانی آلوگور ری تیدا درست بکی چاککانی اوانی که پید وای اگونجی لگل کومالگا کتا بکاری بوید و کاری لسر بکی که واتا نامون یه کومالگای کردستان و من پیم وای کومالگای کردستان استا لباشوری کردستان من پیم
وای ئەتوانن لە قۆناغی یەکەم وردە وردە ئەگەر ژنان بیانەوێت ئەگەر کاری باشی لەسەر بکەن دەرفەتی ئەوەیان هەیە لە ڕاستیە لە قۆناغی یەکەم دەرباز بن و بەرەو قۆناغی دووەم بچن. دیارە من پێم وایە کاریان ماوە زۆریان ماوە هەتا وەکو بتوان قۆناغی یەکەم جێگیر بکەن لە باشووری کوردستاندا، هەرچەند چونکە ئێستا ئەوەی کە ئەڵێت ئێمە داوای مافەکانمان لە پیاو ناکەین ڕاستیەکەی، ئێمە ئەمانەوێ هاوشان داوای مەبەست خودی جەنە بدنیە، مەبەست کۆی چالاکی ژنە بۆ مافی ژنان هەرێکێتی ژنانی حیزبەکان واناکەم پێدوابێت ئەکرێت چونکە تۆ بتەوێ و نەتەوێ لە نێو هەر شاخەیەکدا لە نێو هەر بزوتنەوە و مەکتەبێکدا لایەن گرانی ئەو مەکتەبە هەمویان وەکو یەک بیر ناکەنەوە، هەمویان مکانیزمەکان وەکو یەک ڕەچاو ناکەن، هەمویان ڕێکارەکان وەکو یەک ڕعایەت ناکەن. ئەکرێت لە نێو ژنانی کورددا بەشێک هەبن خۆیان لە بیرۆکە گشتیەکەش دوور بخەنەوە، هەر وەکو چۆن ئەبینین کە ئێستا پێناسەیەکی زۆر زۆر هەڵە لە کۆمەڵگای کوردستانە لە فەمینیزم کراوە. ژنانێک هەن لەوانەیە سمبولێکی نمونەیەکی زۆر زۆر خراپیان ژنی ئازادی خوازە، ژنی چالاک لە ژنی فمینیست لە کۆمەڵگای کوردستانەدا جێگیر کردە بێ و ئەمە وای کردە بێ کە زۆر پیا و کاتێک ژنێک ئەڵێ من فمینیستم فوری ئەڵێ دەی ڕاوەستە تۆ دژی پیاوی. ئەمە لە حاڵەتێکدا کە مەرج نییە هەموو فمینیستێک دژی پیاو بێ، ئێمە لە ڕادیکال فمینیستەکانمان هەیە. ڕادیکال فمینیستەکان ئەبن بە دوو دەستەوە و دەستەیەکیان هەندێ مکانیزمیان هەیە، من پێم وایە دروستیشە. بۆ نمونە ئەڵێن جیاوازی ڕگەزی جیاوازی جەستەی ژن و پیاو ئەبێتە هۆکاری ئەوەی کە ژن منداڵی ببێ و ئەبێتە هۆکاری ئەوەی کە ژن لاواز بێ لەباری جەستەی و لە بەرامبەری پیاوە، ئەمە ئەبێتە هۆکاری ئەوەی کە پیاو زاڵ بێت بەسەری ژنە بتوانێت توندوتیژی دەرهەق بکا. و ئەمە ڕوانگەیەکە لە خودی ڕادیکاڵەکان کە وای کردووە زۆر حەز لەو ڕوانگەوە بۆ فمینیزمە ڕوان بەڵێ ئێمە پیاو منداڵمان ببێ. نا ئەوان ئەزانی چی ئەڵێن؟ ئەوان پێیان وایە ئەڵبەت وەک وتم ئەمە دەستەیەکی تاقمێکی یەکجار کەمن لە نێو ڕادیکال فەمینیستەکانە. پێیان وایە ئەوان ڕیاکشونێکن بە شاخە گشتی پرسی چون بەڕێز فەرموود قبولتانە بۆیە لێم پرسی. نا ئەوان پێیان وایە کە ناڵێن پیاو ئەبێ منداڵی بێ، ئەوان ئەسڵن پێیان وایە کە منداڵبوون ڕێگری ئەکا لە ئەوەی کە ژن نەتوانێت گەشە بکا بەرەو پێشەوە بڕوە، ئەو ئەرکانی کە پیاو ئەتوانێ وەری بگرێ لە بەڕێوەبەری وڵاتە لە سیاسەتە لە کارکردنە کە منداڵت بوو وەکو ژن ڕێگریت لێک. ئەمە سیمون دوو بواری جێژێتی ژنە تیۆریسیێنی فەمینیستەکان پیاو ناتوانێت منداڵی بێ، ژنیش نابێ منداڵی بێ کە لاواز دەبێت چارە چێنی چارە هەر خودی ڕادیکال فەمینیستەکان ئەو بەشەی دیکەیان کە دژی ئەم شێوە بیرکردنەوە لەنێو ئەو ژنانەدا ئەوان چارەسەری دیکەیان هەیە. ئەوان ئەڵێن نەخێر بە پێچەوانەوە ژن منداڵی ئەوێ و ئەم منداڵبوونە ئەبێ بکرێت بە ئیمتیازێک بۆ ژن و ژن ئەبێ. من لەگەڵ ئەو ڕوانگەی ڕادیکال فەمینیستەکانم کە منداڵبوون ئەبێ هەبێ و کۆمەڵگای مرۆڤایەتی نابێ بنە بڕبێ، بەڵام ئەبێ ئیمتیاز بە ژن بدا. منداڵبوون ئەبێ ئیمتیازێکی گەورە بێ لە دەستی ژنە هەیبێت بۆ ئەوەی بتوانێت گەشە بکات. خاتوتوو با من وەکو کۆتا پرسیار باسی باشوورتان کرد، بەڵام لە باشوور پێتاوانیە هەر ژنی کوردە بۆ خۆی ژنی کوردە چاوسێنێتەوە و بۆ نمونە لە پارلمان دێنن دەنگ دەدەن بۆ بە ئەفرەژنی توزانە پێشەش مەلە ژن دەبن بە وەکیل و پارێزەری مەلایەکی کە لەسەر کێشەی ژنان ئەوە بووە و لەسەر ڕۆژی ڕابردوودا مەسم بە هەڵکەوت بینیم و توێژێکی بەڕێزت لە ماڵپەڕێکدا کە لە بنەوە پیاوان بەداخەوە زۆر بە بێڕێزی و بە زمانی بێڕێزی و زبرەوە دوابوون. من دێم وڵاتان با ئەو پرسیاری لە خاتوو ڕۆشنی بکەم، بەڵام ئەو پرسیارەکەی بەڕێستە بۆ دوا خاتو روشنی. خاتو روشن دنگیمتی بیزن. بله خاتو روشن گلک جارات هیتا گوتن که او گفه که لسر جنان هیه نتره هر میر دکن، یعنی جن جیوه گفه دکن خسویه نزانم جن سر بهویه دیچه
هون تن لگر ویت شتناکو او گفا کل با کورجی هی لسر جنان نتنه لعالی میرا و حکومت هی لعالی جناو هیجی قفل سر جنا عند كانت بله تاخذ دوباره بجو او گفا کل سر جنا هی گلک جارت بیجن کو تنه میره میر او گفا دکن میرن لجنات دن لجنات خند لجنات کجن لی گلک جید بیجن نه او گف او زوری لعالی جناوه جید هیتا کرن جن هیه خسوی بوکا خو یعنی لی دخه چوزانم بر به طلاق دبه ان دایی که کچا خو لعمره سیزده چارده سالی داد دده میر او بو زواجی اوک دیگه هم چن لگور اوکی نکو او گفا کل سر جنا هیه او زورا کل سر جنا هیه لعالی جناوه جید هیتا کرن تنه همیر حکومت نینه او گفتا گوز سر جناه یا هل بات نتن ابدس امیرا جبا گوزن جی گلک جهان دا پشت کریا میر دکی میر بهستر دی بیت کاری و سابقی جن جی مثلا جن دی زوج خسوی آینا که گفل سر اتکی دی جارنا پشت کریا کتا خونا که زود زوجه نی جن جی لهن جهان مثلا خسوی آنا گفل سر جنا چتکن کو مر بهستر به یعنی مر بهستر به سر گفل سر جنا چه بکه یعنی اذیت بکه یعنی تجاوز بکه یعنی لب بکه شدتا پسیکولوژیک لسر چه بکه شدتا جنسی سر چه بکه شدتا اکونومیک لسر چه بکه به هر آوایی بهز من کو جدتر سر جنا گفل چه بکن سر جنا مافی نه که باشه تا بحثا اکنومی که کر تا بحثا اکنومی کر آبوریه جنیت کرد باکوری کردستانه کچت کرد در شغل لناو باجیر دا واره آبوری اکنومی چلاکی وان هی خباتا وان هی بله در شغل چلاکی وان هی دستورای کار هی دخبتن بری باشتر آبروش گور بنری نامه گور وقتیم بری باشترا دستورا آنا که کار دیدن دکارم بخوابتن دناب تا ویژه که دیدن تو هیویت که کل پیش روزه که نزیک در روش جنام باشتر به بل باکور بله از هیویت کم یه باشتر به بین امجی هیویت کن اصابا امجی هیویت کن که ها اصابا روش جنیت کل هدن به باشی هره خد تو با فرمون ملایم پسیاره کاری پیشو لپیوندی لگل و تویجه که دا و او بی حرمتیانی که لجیر و تویجه که من دا کرابو پیم خوش آوه بلیم که زور زور من آسایی لیروانم راسی که اوی که که تیگ ابینم که لکوملگای کردواری دا پیوانی کن بو زوانه ولامی جنان ادنه و بی حرمتیان پیکن یکم دو امد دو پیام به من ده یکمیان اویکه ایم او کوژنی کورد قناغی که زور دو جوار من لبردایه و عبید کاری زور زیادتر بکین و حولی زیادتر بدین با اوی آلوگور لوکو ملگا دروس بکین و واب کین لوکو ملگای که ریز لجن و لما فکانی جن بگرن دو هم اویکه او بمن نشان ده که او نوسینی من او رخنانی من گرتوم بتایبتی لباشوری کردستان و لباکوری کردستان که ایساج به پی قسکانی خاطر روشن با من درکوه او وضع و بار و دوخی جنی باکور و باشور زور خرابتره لئیمه سر رای اوی که ایمه لباری کیانی نتوی و لجر گوشاری که یک جار زوری کماری اسلامی ایراندن بلان بار و دوخی جنی کل روشالاتی کردستان بخوشی و اتوانی بیجی لبار و دوخی او دو بشه کردستان باشتره بشی دومیشی اوی که آماجد به باشوری کردستان کرد و به جنان بو خویان که زور جر البته من اوز بله مقاط تو با من همیشه کتوم کتوم جن بو خوی هم پیاو بر هم دینه توا که بیست سر کتی جن بکا همی جن جن زور سوسین توا اگر جن بسر جن نتی اگر جن حاضر نبی بی با جنی دو همو سی همی پیاویک او پیاوت ترانسپ که یه دوایی هل دایی که خوام بلام دایی که من ننکم که خسوی بوا همیشه آزاری داو بلام باو کم پناگای دایی کم بوا لسر دایی کم یعنی دایی که باو که خوشی بدزی اشتو هاتو مالی بو کردو جانی خوش
او به ما بزاری و او جنیش ظلم لیه می پیاده کن و بر زانی تیغی نفس من دیده ازانی مسئله که او نیه که خودی جنیش او ظلمه که ایم ابیت لروانگه یکی کومناسی و سیکولوگی و سایکولوگی و بو مسئله کن بروین بزانین که هر دو مرو واتا جنو پیاو کچو کر برهمی پرورده کوملگا که یعنن و او کوملگا کونیان بار بینی آوا اتوان بیر کنوا و او جنانش که بیروکی پیاو سالاری یارمتی دارین با چو سانوی جن اوانیش هر برهمی او کوملگاین کواتا ایم لو گرین که اما جن او کارکا یا و کو پیاو او کارکا اما پروردهی کوملگایا و تو هر چونیک اندامانی کوملگا کت پرورده که اوانیش ریاکشون کن یعنی او کو عکس العمل کن لی کوملگا دا باو شیوی ابید کواتا که شکل ایره دا اویه که ایستاکا دنیای مجازی، دنیای میدیایی، درفتی که آوای بو ایم جن کردو تا و زیادر خو من بناسین، مافکان من بناسین و درفتی زیادر من هیا بو اوی بتوانی داکو که لما فکان من بکن، چونی بکن، باشا؟ استا که آماجد با باشوری کردستان که با لیره دا آور لپرسیاریک بدمو که رعد خانم لجیر هر خودی او توجه من دا کرده بوی آماجی باو دا بو که جنانی پرلمانتاری باشوری کردستان دنگیان دا بو با پروژه دو جنه باشا؟ اما لیره دا مسئله که لیره دا اویه که او جنانی لوی بون نوینری جنان نبون نوینری پارتی که فمینیستی جنان نبون نوینری حزب سیاسی کان بون کواتا تو کاتی که با نوینریاتی حزبی که سیاسی اروی پرلمانی کردستان و بشتاری اکی حزبکت دن به هر پروژه یک بدا توج ناچاری دنگی پی بده کواتا لویدا جنان نویری جنان نبون هر بوی نابی ایما رخن ابی رخن کان من لویدا بی کل باشوری کردستان درفتی او هیا که بزوت نویی که جنان و ریب خن پارتی که تایبتی جنان یان هده و نویری تایبتی بنیر پارلمانی کردستان و که شکل لویدا که او کاریان هتا و کو استاج نکردو بلام هر وقت منیش گمان منیه که جنی کرد بدری جای میجو نه هر جنی کرد لتواوی دنیا دا جن بو خوی چی به هوی او پرورده سقطه کوملگای مروایتی و یارمتی دری سرکی بوا که یارمتی کردو بشه و ساندنوی جن لکوم الگاد زور سپاس خاطر روشن دما برنامه ما تاوب یلی چون اوکات هلات اگل که قد بو من هندک دریش کرد که مکاری بین زیده تر هف پیونی بکن از گلک سپاسیات کم که بما رابون لآخری لدوماکی دا گر گتنه که هنگو های بیجن لی از ویجی تخازم زانبم کسی بیناته کو خوندوان بوینه لزاننگه کچیت کرد کو او آزار و کلو زوری دیتنه لسر جنیت کرد حتی حیا نها چوا و جواک اگنه چی کریه چوا و انجی او یک کو ملای اگ سازی اگنه چی کریه کو او یعنی پارزوانی بکن لمافی جنیت کرد اگر جنگ گفک لوی سروی چی بو اگر جنگ پرسکره گوی هبی وره جمعی سازیه جمعی انجویه هون چما او تنکریه او فکریه تنبیه یان حکومت رکاونه کرا و دنگی می بیست؟ آت روشن؟ دنگ نمی بورینم بلا نه مشکلی از دنگی می تی نه ها؟ نه دنگی می تی؟ آنها تی باشا از گلکس پاسیاوت کم از زانم رو شاوه چاوه الور لآخری دوماکیا برنامه اگه گتنه کنگو هیا کرم کن از گلکس پاسیاوت کم کبو مراجی بون سپاس خوش زر سپاس که خاطر تو باز زر سپاس با برشتن که لگل من بون با او تو ویجا و درم او تو ویجا آخری قسم اگر که بده لبروی که من کتا قصه خوم من نکرد من پر بدل دست خوشیت لیکم و پیم وای او کارانه راویج گورترین خزمت به دوزی کردکا و من دست خوشی و من دونه بونی تن لیکم و براستی کارکان تن جوانه و برهمک تن جوانه و هیوای سرکوتن تن بو خوازم لبرهمکان تن زور سپاس بوی و زور سپاس بو خاطر روشنش بینرانی عزیز زور سپاس که لگل من بون تا راویج کیتر و مجار کیتر هیوای شاد و سلامتی با همو تن هیا اون دش دلم که راویج دنگی که آزاده و کمالگای کردی به تایب دور شلات کردستان هر کس به لیرا مای کراوی و ایمال خزمتی دین بی قصه خوب که با بی هیت سانسورک شو تن شاد